بەڵێ ئازیزان و خۆشەویستانمان، لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە بابەتێکی گرنگ دەکەین کە گرنگە خێزان، دایک و باوک ئاگاداری بێت، ئەویش بینین و تەماشاکردنی ئەو بابەتانەیە کە تونوتیژی تێدایە، چ لە میدیادا بێت، چ بەوەی کە ڕاستەوخۆ منداڵ ئەم دیمەنانە ببینێت و بزانین ئەم تونوتیژیانە، ئەم دیمەنانە چ کاریگەریەک ئەکاتە سەر منداڵ و گرنگە دایکان و باوکان چۆن مامەڵە لەگەڵ ئەمەدا بکەن، خێزانەکان بە گشتی و تا چەند گرنگە بە هەموو شێوازێک نەهێڵرێت تونوتیژی منداڵ بیبینێت، چ ئەوەی کە هەندێک جار لەوانەیە ناخۆشییەک، دەمەبۆڵێ لە نێوان خێزانەکاندا ڕووبدات و دەنگ بەرزکردنەوەیەکی زۆر هەبێت، ئەمە بۆ خۆی کاریگەری لەسەر دەروونی منداڵ دەبێت، لەگەڵیشیدا وەک هاوکارم ئاماژەی پێکرد لە پێشەکییەکەدا لە تەلەڤزیۆن و لە ئایپاد و لەوانەی کە دێتە بەردەمی کۆمەڵێک دیمەنی توندوتیژی هەن، بە تایبەتی لەم چەند ساڵەی دواییدا کۆمەڵێ شەڕ و ناخۆشی هەبووە و بەردەوام لەسەر شاشەکانەوە پیشان دراوە لە نێو ماڵەکاندا یاخود ئەم منداڵە زۆر جار بە ناویستی خۆی ئەم بابەتەی هاتۆتە بەردەم. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز ڕۆژین عەلی چارەسەرکاری دەروونی. ڕۆژین خان زۆر بەخێر بێ. سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس بۆ ئێوە. بەخێر بێیت. ئەگەر پێناسەیەکی توندوتیژی بکەین مەبەست چییە لە دیمەنی توندوتیژی؟ توندوتیژی، دیمەنە توندوتیژیەکان بریتین لە هەموو ئەو وێنە و ڤیدیۆیانەی کە ئێمە بەرکەوتنمان لەگەڵیان هەیە یا بە شێوەی ڕاستەوخۆ یا بە شێوەی ناڕاستەوخۆ کار ئەکاتە سەر دەروون و مێشکمان. باش ئێمە باس لە تەمەنی منداڵ ئەکەین. بەڵێ. کە ئەڵێین منداڵ لە تەمەنی چەند ساڵییەوە تا چەند ساڵی ئەم دیمەنانەی کە جەنابت پێناسەت کرد کاریگەری لەسەریان دروست ئەکات؟ دیمەنە توندوتیژیەکان لە هەموو قۆناغەکان هەر لە بیدایەتی لەدایک بوون تا ئاخیری تەمەن تەئسیرمان لێ ئەکا و کاریگەریمان لەسەر دانێ. دیمەنە توندوتیژیەکان ئێمە زۆر شێواز و ڕێگای فێربوونمان هەیە لە زانستی دەروونناسیە، یەکێک لە ڕێگەکان کە ئێستا مەبەستمە قسەی لەسەر کەم و باسی کەم فێربوونی کۆمەڵایەتیە یان چاولێکەریە لاساییکردنەوە. ئەکرێ ئەم دیمەنە توندوتیژیانە کەس مناڵەکان یان کەسەکان لێوەی فێر ببن و تکراری کەنەوە لە مەرحەلەکانی کەی ژیانیانە. بۆ ئەمەش ئێمە پشت بە توێژینەوەیەکی زانستی ئەبەستین. ئەلبەرت باندۆرا لە ساڵی 1961 بۆ 1963 توێژینەوەیەکی زانستی لەم بارەوە ئەنجامیاوە لە سەر 72 مناڵ. نیوەی ئەم مناڵانە کوڕ بوون نیوەیان کچ بوون. لە تەمەنی 4 بۆ 6 ساڵیە ئەم مناڵانە کراون بە دوو گروپەوە، بە دوو کۆمەڵەی یەکسانەوە و دوو هۆڵی تاقیکردنەوە، دوو ژوور ئامادە کراوە کە لەناو ئەم ژوورە شاشەیەکی گەورە و کۆمەڵێک بووکەڵە و یاری مناڵان هەبووە. گروپی یەکەم لە مناڵەکان ڤیدیۆیەکیان بۆ ئامادە کراوە کە کەسێک توندوتیژی بەکار ئەهێنێ بەرامبەر بوکەڵەکان لێیان ئەیا قسەی ناشرینیان پێ ئەڵێ و یەکێک لە ڤیدۆکان کە بۆ کۆمەڵەی دووهەم لە مناڵەکان ئامادە کراوە ئەوەیە کە کەسێک یاری لەگەڵ بوکەڵەکان ئەکا مامەڵێکی نەرمی لەگەڵ ئەکا لە ئاخیرا هەر یەکێک لەم مناڵانە بەجیا بۆی کاریگەری مناڵەکانی کیان لەسەر نەبێ ئەنێردرێنە ئەم ژوورەوە و سەیری ڤیدۆ ئەو گروپەی کە سەیری ڤیدۆ توندوتیژیەکە ئەکەن و ئەو گروپەی کە سەیری ڤیدۆ باشەکە ئەو ڤیدیۆیەی کە توندوتیژی تیانە سەیر ئەکەن لە دواترا چاودێری ڕەفتاریان ئەکرێ بۆی بزانن مامەڵەیان چۆنە سەیر ئەکەن ئەو گروپەی کە سەیری بابەتە توندوتیژەکەی کردووە ئەمە تکرار ئەکاتەوە دووبارە ئەکاتەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە بووکەکان ئێن ئەیان شکێنن قسەی ناشرینیان پێ ئەڵێن بە پێچەوانەی گروپەکەی کەەوە کاریان لەگەڵ ئەکەن و هیچ کێشەیەکیان لەگەڵیان نییە لەبەرەوە مەرحەلەی مناڵی مەرحەلەیەکی زۆر هەستیارە مەرحەلێکی زۆر گرنگە ئەکرێ ئەوەی کە ئەیبینێ چ بە شکڵی ڕاستەوخۆ چ بە شکڵی ناڕاستەوخۆ کاریگەری درێژخایەن جێبێڵێ لەسەر کۆی تەمەنی. یەکێک لە بەحسەکان کە لەم ئاخیرەیا بینیم بۆ مناڵی خوار یەک ساڵ ئەو مناڵانەی کە بەرکەوتنیان هەبووە بە بینین بە بیستن لەگەڵ بابەتە توندوتیژیەکانە فەرقیان هەبووە لەگەڵ ئەو مناڵانەیە کە نەیان بینیوە بۆ خواردن بۆ خەوتن بۆ گەشەکردنی جەستەییان بۆ بابەتی گریان و هاوارکردنیان، ئەمە بۆ مەرحەلەی خوار مناڵی خوار یەک ساڵ کە ئێمە ڕەنگە لامان سەیر بێ بڵێین یعنی یەک ساڵە ئەو مەرحەلەیە لە بابەتی توندوتیژی چی تێ ئەگا. بۆ مناڵی لە یەک ساڵ بۆ سەرە و خوار 6 ساڵ ئەم مەرحەلە لە توێژینەوەکانا پێمان ئەڵێن ئەمان زۆرتر بابەتەکان پەیوەست ئەکەن بە خۆیانەوە، ڕەبتیان ئەکەن بە خۆیانەوە، پێیان وایە کاتێ دایک و باوکیان شەڕ ئەکا ئەمە مناڵەکە سەبەبە، یا کاتێ توندوتیژی و کێشەیەک ئەبینن ئەمان خۆیان بە هۆکار و بە سەبەب دانێن. لەبەرئەوە. ئەمە ئەگەری هەیە لە مەرحەلەکانی ترا تکراری کەنەوە، ئەگەری هەیە شعور بە زەنب و شعور بە نەقسان بۆ دروست بێ. زۆر جار ئەم ئازارە بە شکڵێکی تر دەرئەبڕن. لەبەرئەوەی لە ناو ئێمەیا شتێک نییە بە ناوی ونبوونی ئازارەکان. ئازارەکان وەکو چۆن ئاوێک ئەگۆڕێ لە دۆخی شلیەوە بۆ گازی ئەگۆڕێ بۆ دۆخی ڕەقی وەکو سەهۆڵ خۆی پیشانەیە، ئازارەکانیش بە هەمان شکڵن لە ناو ئێمەیا ون نابن، ئەگۆڕدرێن و بە شکڵێکی تر خۆیان پیشان ئەیەنەوە. زۆر جار ئێمە مناڵمان هەیە لەم مەرحەلانەیە خۆیان ئەبڕن، خۆیان برینارەکەن، ئەمانە لەو خێزانانەیە کە توندوتیژی تیا هەیە ئەمانە زۆرترە. یەکێک لە بەحسەکان یەکێک لە توێژەرەکانی زانکۆی کالیفۆرنیا دکتۆر ئالیس توێژینەوەی کردووە لەسەر 3400 کەس باشە چاوپێکەوتنی لەگەڵ کردوون. بۆ ئەزمونە سلبیەکانی مەرحەلەی مناڵیان، ئەزمونە ناخۆشەکانی قۆناغی مناڵیان. 80 لە سەدی ئەوانە لە مەرحەلەی کە ئەزموونی ناخۆشیان هەبووە لە چوار ساڵ بۆ 16 ساڵی تەمەنیان لە مەرحەلەی گەنجیانە ئەگەری تووشبوونی کێشە جۆراوجۆرەکانیان زۆر بووە، کێشەی سۆزداریان هەبووە، کێشەی علاقات و پەیوەندی کۆمەڵایەتیان هەبووە. لە مەرحەلەی پیریە لە مەرحەلەی 50 ساڵ بۆ 97 ساڵ ئەم گروپەی کە ئەم چاوپێکەوتن و ئەم بەدواداچوونیان لەگەڵ کراوە ئەزموونی ناخۆشیان هەبوو لە مناڵیا کێشیان هەبوو لە توانای ڕۆشتن و ڕێکردن ڕاگرتنی هاوسەنگی جەستەییان لە پڕکردنەوەی پێداویستی ڕۆژانەکان وەکو خواردن وەکو خۆگۆڕین لابردنی جل و لەبەرکردنەوەی جلەکانیان وەکو حەمامکردن و خۆشۆردنیان ڕێ ڕۆشتنیان کەواتە هەموو ئەم توێژینەوانە ئەومان پیشان ئەیا کە ئەو توندوتیژیانەی ئێمە لە مەرحەلەی مناڵیا ئەیبینین تەئسیری تا کۆتایی تەمەنی لەسەرمان هەیە. ئیتر چ ڕاستەوخۆ بێ چ ناڕاستەوخۆ بێ چ بابەتی خێزانی بێ بابەتی ئەوانە بە کە لە ڕووماڵی هەواڵەکانە قسان لەسەر ئەکرێ و باس ئەکرێ بابەتە توندوتیژی و یاری ئەلکترۆنیەکان بێ ئەمانە هەمووی تەئسیری خۆیان هەیە. ئەو لێکەوتانە چین کە کاریگەری ئەکاتە سەر ئەم منداڵە کاتێ ئەم دیمەنە ئەبینێت؟ چ گۆڕانکاریەک ڕوو ئەدات لە لە قسەکردنیایەتی لە ڕەفتاریایەتی کاتێ ئەم دیمەنە توندوتیژیانە ئەبینێت؟ ئەکرێ گۆڕانکاریەکان ڕاستەوخۆ ببینرێن ئەکرێ ناڕاستەوخۆ نەبینرێن و تەئسیری لە دواتری بکات. ئەگەر ڕاستەوخۆیی ببینرێن ئەکرێ ئەم مناڵە با ئێمە بە نمونە ئەوە بێنینەوە لە ماڵەوە دایک و باوکی کێشەیەکیان هەیە نامورتاحی و بابەتێک هەیە و ئەم مناڵە کە ئەمە ئەبینێ ڕەنگە بە خۆتارکردن بە میزکردن بە خۆیا بە گریان و هاواری زۆر بە ترسی زۆر لە شتەکانی تر ڕەنگە بە ئازاردانی یاری و شکاندنی یاری و بووکەڵەکانی ڕەنگە ئەم دەسەڵاتی ئەوەی نەبێ کاتێ ئەبینێ باوکی دایکی توندوتیژێکی بەرامبەر ئەکەن یان دایک و باوکەکە بەرامبەر یەک ئەکەن دەسەڵاتی ئەوەی نییە کە ئەها ئەم تەعامولە ئەم ئەم ناڕەحەتی هەیەتی تەنفیسی کا لەگەڵ دایک و باوکەکەی لەبەرەوە لە گەڵ دەرەوەی لەگەڵ ئەو بازنەیە لەگەڵ ئەو شوێنەیە کە توانای هەیە بەسریا بۆ نمونە یاری و بوکەڵەکانی ڕەفیقەکانی هاوتەمەنەکانی خۆی لەگەڵ ئەمانەیە ئەمانە تەنفیز ئەکا و توشبوون بە زۆر حاڵەتی دەروونیش ئاستی بەرزترە لەو خێزانانەیە توندوتیژیان تیا هەیە لەو مناڵانەیە کە بەرکەوتەی توندوتیژین بە بینین بێ بە بیستن بێ بە ڕاستەوخۆیی بێ وەکو حاڵەتە دەروونیەکان وەکو نەخۆشی خەمۆکی وەکو حاڵەتەکانی ترس وەکو قەلەق وەکو ترۆما کۆمەڵێک حاڵەت هەیە لەناو ئەمانە ئاستیان بەرزترە. باش ئێمە شاشەی تەلەفزیۆن لە هەموو ماڵێکا هەیە و بە ناشکوری نەبێ یانی زۆر بەداخەوە ئێستا هەموو مناڵێک ئایپادێک یان سمارت فۆنێکی بەدەستەوەیە تەنانەت ئێمە گەر سەیری ئەو فیلمانە کەین کە لە با بڵێین تەلەڤزیۆنەکانەوە پەخشە بن زۆریان شمشێر و کوشتن و بڕین و خوێن و ئەمانی تێدا سەیری هەواڵەکە باوکەکە دانیشتووە کۆمەڵێک بابەت ئەگێڕێتەوە جەنازەکەیان بشە یانی ئەم حاڵەتانە کە ئەبینرێ یا ئەم یاری ئەلکترۆنیانەی کە وەکو پەبجی و هاوشێوەکانی کوشتن و بڕین و خوێن و ئەم بابەتانەیە بەڕاست ئەمانەش کاریگەری نەرێنی بە شێوازێکی توندتر دروست دەکەن لەسەر ئەوانەی کە جەنابت باست کرد چونکە ئەمە ڕاستەوخۆ خوێنەکە ئەبینێ چەقۆکە ئەبینێ دەمانچەکە ئەبینێ مردووەکە جەنازەکە ئەبینێ. 100% و بەدڵنیاییەوە پرسیارەکەت دوو بەش بوو، بەشی یەکەمیان یاریە ئەلکترۆنیەکان بەدڵنیایی چەندین توێژینەوەی زانستی هەیە کە زیانەکانی لەسەر مناڵ و لەسەر کەسەکانی تری مەرحەلەکانی تریش پیشان ئەیا و بەشی دووهەمی ئەوەی کە بەڕاستەوخۆیی. وەکو خۆت وتت جەنازە ئەبینرێ، خوێن ئەبینرێ، چەک ئەبینرێ، کۆمەڵێک بابەت ئەبینرێ، ئەمە تەئسیرێکی زۆر زۆر خراپ ئەکا لەسەر دەروونی مناڵ. بەداخەوە بەشێک لە میدیاکان سانسۆر و فلتەرەکانیان کەمن. زۆر professional نین لە ڕووماڵی هەواڵەکانا، لە بڵاوکردنەوەی بابەتەکانا، لە بابەتی توندوتیژی و تاوان و بابەتەکانی ڕەبت بە دادگاوە. ئەمانە خۆیان زۆر موهیمە کەناڵەکان، ڕۆژنامەوانەکان، ئەوانەی کە ڕووماڵی هەواڵەکان ئەکەن ئیلتیزامیان هەبێ و مولزم بن بە ئیتیکی کارەکەیانەوە. لەوانە کۆمەڵێک بابەت کە ئەزانرێ ئەها توندوتیژییە، دیمەنەکەی شیاو نییە، نابێ ئەمانە هەمووی پیشان بدرێ. نابێت میدیاکان تۆقێنەر بن، نابێ ترسێنەری خەڵک بن. خۆی میدیاکان ڕاگەیاندن چەکێکی دوو جەمسەرە، جەمسەرێکیان ئەکرێ ترسێنەر بێ، ئەکرێ تۆقێنەر بێ، ئەکرێ برینەکان و ئازارەکان گەورەتر بکا، بەشێکی تری ئەکرێ ساڕێژکەر و لابەری ئازارەکان بێ. لەوانە کەسێک پیشان ئەدرێ دەستدرێژی کەسێکی نزیک دەستدرێژی کردۆتە سەری، کەسێک کەسی ئازیز و نزیکی خۆی کوشتووە، ئەمانە هەمووی تەئسیری زۆر زۆر خراپ جێ ئەهێڵن. پێویستە ئەم ڕووداوانە هەمووی پیشان نەدرێ، نەچنە ناو وردەکاری و تەفاسیلەکانەوە. بۆچی نەچنە ناو وردەکاری و تەفاسیلەکان؟ ئەکرێ ئێمە ئەگەر دائیرەیەک، گروپێک، بازنەیەک وەربگرین، ئەکرێ لە ناو ئەم بازنەیە دە کەس ئەفکاری توندوتیژی هەبێ، بەڵام بە خاتری ڕێگرییەکانی ئەمە نەگا بە نەتیجە، نەگا بە ئەنجام، نەگا بە فعل تیایا. بەڵام کاتێ ئەمە ئەبینێ لە لای ئاسایی ئەبێتەوە. لای ئاساییە بێتەوە و فکرەکەی ئەگا ئەگا بە فعل ئەگا بە نەتیجە و بە ئەنجام. ئەکرێ کەسمان هەبێ ئەفکاری توندوتیژی هەبێ بەڵام پلانی نەبێ تەفاسیل و وردەکاریەکانی نەزانێ ئەم تەفاسیل و بڵاوکراوەی کە میدیاکان ڕووماڵیەکەن کە پیشانمان ئێن ئەکرێ ئەم کەسانە فێر بکا. باشە لەبەرئەوە تەئسیرەکانی زۆر زۆرە و ئەبێ لە ناو ئەم بەرنامانەیە چەندێک کێشەکان پیشان ئەدرێ بەقەد ئەوە و زۆرتر لەوە چارەسەرەکان پیشان بدرێ ئەبێ چاوپێکەوتن لەگەڵ دائیرە فەرمیەکان شوێنە فەرمیەکان هەبێ بۆ ئەوی کاتێک کەسێک ئەزانێت حاڵەتێکی ئاوای بۆ دروست بووە ڕوبەڕووی دۆخێکی وا بۆ تۆ چۆن مامەڵە لەگەڵ بکە چۆن داکۆکی لە خۆی بکە پێم وایە بەشێک لە ئەم کێشانە ڕەبتی بەوە هەیە کە توێژینەوەکان لەم مەجالەیا کەمن. ئەگەر توێژینەوەکان هەن بەڵام بە پی پێویست نین. ئەگەر توێژینەوەکان زۆرتر بن، میدیاکارەکان، شوێنەکان هۆشیارتر بن لە ڕووماڵی هەواڵەکان، کەسی توند و تیژکار وەکو پاڵەوان پیشان نێن، تاوانەکان قێزەون و ناشرین بکەن، ڕەنگە ئەم حاڵەتانە کەمتر بێتەوە و میدیاکان نەبنە هۆی بەرزکردنەوەی ئامارەکانی توندوتیژی. لەوە دەچێت میدیاکان ڕاوێژکاری پسپۆڕ و تایبەتمەندیان لە بوارە دەروونیەکەیان نەبێ کە بە فلتەری ئەوا بڕوا بۆیە ئاوا دەرەچێت. 100% ڕاستە ئەوەی ئەوێ. زۆر باشە ڕۆژی خان ئەم بابەتانە کە منداڵ ئەیبینێت تووشی نەخۆشی دەروونی ئەبێ هاوشێوەی گەورەکان یان ئەگەر تووشیش بێت چەند حاڵەتێکی کەم و کاتییە پێدا تێپەڕ بێت یان نەخۆشیەک چییە کە تووشی ئەم منداڵە بێت کاتێک کە دیمەنی توندوتیژی بینی؟ یەکێک لە پێگە بەریتانیەکان ئیندیپێندنتی بەریتانی پێگەیەکی ئەلکترۆنیە ئەوەی بڵاو کردەوە توێژینەوەی لەسەر 500 خێزان کرد باشە لە 20 لە 25 لە سەدی ئەو خێزانانەی کە توندوتیژیان تیا هەبووە کێشیان تیا هەبووە ئەوەی پیشانیا کە مناڵەکان ئەم شتە دووباراکەنەوە. باشە بە شکڵی جیاواز ئەم ڕەفتاری توند و تیژی و ئەم کێشانە دووبارە ئەکەنەوە کە ئەمەش پێشبینی کراوە لە مەرحەلەکانی دواتری تەمەنیانا بە هەمان شکڵ بێ. بەڵێ بە دڵنیاییەوە توێژینەوەکان ئەوە پشتڕاست دەکەنەوە کە زۆر حاڵەتی دەروونی لە ناو ئەو کەسانە کە بەرکەوتەی توند و تیژین و توند و تیژیان بینیوە و بیستوە ئەگەریان بەرزترە وەکو پێشووش ئاماژەمان پێیا لەوانە خەمۆکی، لەوانە قەلەقی، لەوانە ترۆما، لەوانە خۆ ئازاردان و خۆبڕین، لەوانە کێشەی سۆزداری، کێشەی خێزانی، پەیوەندیە کۆمەڵایەتیەکان، توانای خۆگونجان لەناو گروپێکی دیاریکراوە، هەموو ئەمانە ئەگریان لەو کەسانەیە بەرزترە بە دڵنیاییەوە. باش ئێمە باسی دیمەنەکانمان کرد بەڵام خاتوون بڕوا ناکەم ستۆریەکان چیرۆکەکانیش کەمتر کاریگەریان هەبێ لە وێنەکان یانی بۆ نمونە جاری وایە تاوانبارێک یەننە سەر شاشە دانپێدانانەکەی باسەکە ینی چیرۆکە باسەکە چی کرد چۆن کوشتی چۆن ئاوای کرد چۆن ئەوەی کرد یان بێژەرەکە لە هەواڵەکەیە لەوە چێ وەکو پێویست وێنە نەبێ بەڵام کاتێک بە قسەکانی چیرۆک ڕووداوەکە ئەگێڕێتەوە چۆن کوشتی چۆن نازم سەری بڕیە چۆن خنکانیان یا چۆن ئاوایان لێکرد. ئەمە لە لاشعوری ئەم مناڵە دواجار تۆمارە بێ و بیری لێکاتەوە، ئایا ئەمەش هەر کاریگەری خراپێ بێت؟ بە دڵنیاییەوە ئەمە گەڕێتەوە بۆ ناهۆشیاری ئەو کەسەی کە ڕووماڵی هەواڵەکە ئەکا، ئەو کەسەی کە ئەها بە مەبەستی ڕاکێشانی سەرنجی کۆمەڵێک کەس ئەمە ئەکەن، بینەرەکانیان ئەمە ئەکەن، بێ ئاگا لەوەی کە ئەمە کاریگەریی درێژخایەن لە ناو مێشکی هەموو تاکەکانی کۆمەڵگا و بە گشتی گەورەکان و بە خاس مناڵەکان جێ ئەهێڵێ، بە دڵنیایەوە تەئسیرێکی زۆر زۆری هەیە. چاودێریی وردی دایک و باوک بۆ منداڵ تا چەند گرنگە لەسەر ئایپادەکەی لەسەر ئەو مۆبایلەی پێ ئەدرێ یانی کاک دانا زۆر مۆبایل زۆر ئایپادم بینیوە منداڵ لە تەنیشتما بووە ئەم هەموو ڤیدیۆیە لە تیکتۆکا ئەبینێ ئەی لایەن دایک و باوکی ئاگادار نەبێت کە تیکتۆکێک بۆ من لەسەر ئەم ئایپادەی دابەزێنراوە کە تێکەڵە ڤیدیۆکان دێنە بەردەمی یانی شتێکی مناڵان نییە شتێک بێ تایبەت بێ بە مناڵان بە هەمان بە هەموو شێوازێک دیمەنی توندوتیژی دیمەنی زۆر خراپ دێتە بەردەم ئەم شاشەی مۆبایلە یان ئەم ئایپادە تا چەند گرنگە دایک و باوک ئاگاداری ئەم ببێت و بە فلتەری ئەوە بڕوا یاخود چاودێریکی وردی منداڵەکەی بکا. بە دڵنیاییەوە بەرپرسیارێتی دایک و باوک بەرپرسیارێتیکی گەورەیە و هەروا ئاسان نییە، پێویستە دایک و باوکەکان هۆشیارتر بن، وریاتر بن لە مامەڵەکردن لەگەڵ کۆمەڵێک بابەتە کە بەرکەوتەیان هەیە لەگەڵ مناڵەکانیان، لەبەرئەوەی گرنگیدان بە مناڵەکانمان گرنگیدانە بە خۆمان، گرنگیدانە بە داهاتوومان، فەرامۆشکردنی ئەوان فەرامۆشکردنی خۆمان و فەرامۆشکردنی داهاتوومانە، چونکە ئەوان داهاتووی ئێمەن، باشە لەبەرئەوە زۆر موهیمە ئێمە کۆمەڵێک پێوەرمان هەبێ، کۆمەڵێک فلتەرمان هەبێ، بەمانەیە تێبپەڕێ، ئێمە ئاگادار بین کە مناڵەکانمان چی ئەکەن و سەیری چی ئەکەن، ئێمە بە مێشکی خۆمان خۆش بوێ، مێشکی مناڵەکانمان خۆش بوێ، ئێمە کاتێک مادەیەک بەکار ئەهێنین ئەزانین زەرەر لە پێستمان ئەیا، زەرەر لە دەستمان ئەیا، دەستکش بەکار ئەهێنین، بۆچی؟ بۆ دوورکەوتنەوە لە زەرەری ئەم مادەیە، ئەی چۆن ئێمە ئەگەر قیاس و پێوانەی ئەم بابەتانە بزانین زەرەریان لەسەر مناڵەکانمان چەنە، چۆن ئەهێڵین ئەم بابەتانە ئاڕاستەی مێشکی مناڵەکانمان بێ. بابەتێکی زۆر جوانە باس کرد ئەوەی کە بابەتێک توندوتیژیە، بابەتێک مناڵانە، بابەتێکی گەورەیە، بابەتێکی خۆش و باشە، ئەمانە واکەن مناڵەکەمان مناڵێکی مەزاجی بێ. باشە بۆ نمونە ئێمە ڕووداوێک لە ژیانمان ڕوو ئەیا شتێکی ناخۆش ئەبینین بابەتێکی توندوتیژی پێویستە ئێمە ئەزموونی ئەم هەستە بکەین باشە کاتێک ڕووداوێکی ناخۆش بینم پێویستە هەستێکی ناخۆشم هەبێ باشە کاتێک ڕووداوێکی خۆشێ پێویستە هەستێکی خۆش لە ناومنا دروست بێ بەڵام کاتێک ئەمە scroll ەکان گەڕانەکانمان بەم ستایلێ بابەتێکی خۆش جارێ من ئەزموونی ئەم بابەتە ناخۆشم تاو نەکردووە ئەپەڕێمە سەر بابەتێکی خۆش ئەگەرەمە سەر بابەتی شکڵێکی تر ئەمە مەزاجی بوون لە ناو ئێمە دروست دەکا ئێمە قاعدەیەکی زۆر جوانمان مەزاجی بۆ گەورەکانیش مومکینە 100% ڕاستە. باشە ئێمە لە مەجالی نەفسیا قاعدەیەکی ئاڵتونیمان هەیە قاعدەیەکی زۆر جوانمان هەیە کە ئەڵێ مەوقیفەکان بیئەکەمان شوێنەکەمان تەئسیر ئەکاتە سەر شێوازی تێڕوانینی ئێمە، شێوازی بیرکردنەوەی ئێمە و بیرکردنەوەکانمان هەستمان لا دروست دەکەن و هەستەکان ڕەفتارمان لا ڕەفتارەکانمان ئاڕاستە ئەکەن. کاتێ بیئەی من مەوقیفی من کۆمەڵێک بابەت بێ کە سەیری ئەکەم ئەمە تەئسیر ئەکاتە شێوازی بیرکردنەوەم و هەستەکانم ڕەنگە هەست بە ئەمانی ئەم مناڵەکەم بێتەوە، هەست بە ئاسایش و کۆمەڵێک بابەتی کەم بێتەوە، هەست بە ڕوودانی مەترسی، پێشبینی پێشوەختەی سلبی بۆ دروست بێ، بە دڵنیایەوە تەئسیری زۆر زۆر خۆی هەیە. باش تا چەند ئەم دیمەنانە، بینینی ئەم دیمەنانە، ئەم بیستنی ئەم چیرۆکانە کە باسمان کرد، زۆر جار دووبارە بوونەوەی مناڵەکە یانی ئەم ڕەفتارە دووبارە ئەکاتەوە، جا لەسەر بووکەڵە و یاریەکانی بەردەستی بێ یا لەسەر هاوڕێکەی بێ یا لەسەر ئەو کەسەی کە ڕقی لێیەتی بیەوێ ئەمە دووبارە کاتەوە، جا وەکوو پاڵەوان بیەوێ دووبارەی کاتەوە یان وەکوو تۆڵەسەندنەوە. ئەگەری هەیە؟ 100% بەڵێ. بەپێی دۆخەکە و بەپێی بەپێی مەوزوعەکە ئەگۆڕدرێ کە دووبارەکردنەوەکە هەدەفەکەی چییە. ئەکرێ کاتێک کەسێک دایکێک باوکێک توندوتیژی بەرامبەر مناڵەکەی ئەکا و ئەم مناڵە ناتوانێ ڕەد فعلی بەرامبەر ئەم کەسە هەبێ لە خۆی گەورەترە دایکە باوکە پلەیەکی هەیە ئاستێکی هەیە ئەمە لەناو خۆیان کەبت ئەکا ئەم کەبت کردنە ئەمە ون نابێ بە شکڵێکی تر تیا دەرئەکەوێتەوە. دواتر بۆ تەنفیسی ئەمە یا لەسەر خوشکە بچووکەکەی برا بچووکەکەی بووکەڵە و یاریەکانی لەسەر هاوڕێکانی ئەمە تەفریغەکە ئەمە دەرئەبرێ و لەناو خۆیان process ی ئەکا ئەکرێ ئەمە دەربڕینی ئەوە بێ ئەکرێ نا لە ئەوە بێ کە ڕقی بۆ کەسێک هەبێ ڕقی بۆ شتێک هەبێ عادەتەن مناڵەکان کەمتر ئەها ڕق ئەزانن مەوزوعەکانیان کەبتکردنی بابەتەکانە و ئەیانەوێ لە جێگەیەکی ترەوە تەنفیسی بکەنەوە دەری ببڕنەوە ئەمە بۆ بابەتێک کە بەرکەوتنی ڕاستەوخۆیی هەیە بەس کاتێ بەرامبەر شاشەیەک دائەنرێ ئەمە ڕەد فعلەکان دەرنابڕێن ئەم لێرەوە بە تەنها ئەبینێ. مەوزوعەکان لە ناو خۆیا کەپتەکا. بۆ نمونە گەر لەگەڵ خوشکە بچوکەکەی لەگەڵ برا بچوکەکەی کێشەیەکی هەبێ ئەم ئەیڵێ ئەو ئەیڵێ دەری ئەبڕن تەعامولیان هەیە بەیەکەوە بەڵام بەرامبەر شاشەکان دەربڕین لێرەیا نییە مەوزوعەکان زۆرتر لە ناو خۆیا ئەخورێتەوە و لە دواترا بە نەخۆشیەکان بە کێشەکان تیا دەرەکەوێتەوە دروست تا چەند وەک ماکێک لەگەڵ گەورەبوونی ئەم مناڵە تا تەنانەت ئەبێتە نەوجەوان ئەبێتە گەنجێک ئەبێتە ئەوەی کە ئەبێتە خاوەنی ژن و ماڵ و مناڵ لەگەڵ ئەوانیشا توندوتیژ ئەبێ کاتێک ئەگەڕێیتەوە لە مناڵیا ئەمە گرفتی بۆ دروست بووە ئەوە ئەگوازرێتەوە بۆ تەمەنش؟ بە دڵنیاییەوە ئێمە ئەفلاتۆن قسەیەکی جوانی هەیە ئەڵێ مرۆڤەکان بوونەوەرێکی لاسایی کەرەوەن. باشە لەبەرئەوە ئێمە کاتێک شتێک ئەبینین لەناو بیئەکەمانا شتێک زۆر تکرارە بێتەوە بەرکەوتنمان لەگەڵی هەیە و ئەها بە پاڵەوان دەرئەخرێ بە گەورە و باش و کۆمەڵێک پیشاندانەکان بەم شکڵەیە لامان بە دڵنیاییەوە ئەگەری تکرارکردنەوەی زۆر زۆرە. زۆر باشە زۆر سپاس دەکەین خاتوو ڕۆژین عەلی چارەسەرکاری دەروونی یەخوا بەخێر بێی سپاس زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ بانگهێشتی. زۆر سپاس.